لەگەڵ هەڵگیرسانی شۆڕشینەوەی گەلی کوردستان کفری بووە لانکەی یەکەمین شوێنی مەفرزە سەرەتایەکانی یەکێتی نیشتمانی کوردستان، هەر بۆیە لەگەڵ دەستپێکردنی ڕاپەڕینی ساڵی 1991 گەلی کوردستان، هەر زوو لە کفری شەڕ و پێکادان نێوان ڕژێمی بەعس و ڕێخستنەکان و پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی کوردستان دروست بوو. ڕاپەڕین لە ڕۆژێکا بوو، پێشتر ناومێدی گەلی کوردی کردبوو، کان فال کرا بوو، هەموو کوردستان چۆر کرا بوو، دیەکان ڕوخا بوو. ئێمە لێرە پێش ڕاپەڕین مەفرەزەیە کۆمەڵە پێشمەرگ مەفرەزەیە بووین، بەرهەمەدارش بۆ ڕاپەڕین چەندین نامی مەکتەبی سیاسیمان لە ناو شار تەوزیع کرد لە پێنج سێوتی ئێوە ئیخبار کراون و ئێمەش لێرە بووین. ئیخبار کراون لەلایەن ڕژێمە هەوڵە دەن شاری شتەوقە ناتوانن دەرچن، نەبێ هەوڵێ بۆ قوتان درمنیش کۆمەڵێکم لەگەڵا بۆ برادرانە هات تر دا بەزیر قسەم بۆیانە کرد بێمە هەرمان کوژن با تفکەن لە لاشکان من نیکەن لە ڕوومان عی بۆ ئەبێ شەڕ بکەین و دەرچین سەتاسەت و پەیوەندیمانشە بۆ یوارە علەساش کاکشێت شێخ محەممەد علی سوور ئەو مجموعە باتەنێت ئێرە نانێژ بکرابووە ئەو یوارە بێن ئێرە ڕاپەڕی نێرۆ دەست پێ بکە پێش ڕانێ پێنج سێ ڕاپەڕینی کەفری کە لە ڕۆژی دەیسێ ڕوویدا وە چرخانکە زۆر زۆر گەورە بوو بە حکومی ئەوەی کە ئەم پانتا جغرافیە سوودیکە زۆر گەوری بۆ شارەکان دیکەی کوردستان هەبوو، بەڵام بەداخەوە لە ڕۆژی چواردەی سێ شاری کەفری و ڕوبەڕوو هێرشێکی دڕنداری گروهی مجاهدین خەڵقی ئێرانی بوویەوە، لە ڕۆژانی ڕاپەڕینی کەفری و هێرشەکان مجاهدین خەڵق قوربانیەکی زۆر زۆرماندا، نزیکەی 79 شەهیدمان لەم سنوورداوە و 13 کەسش بەدیل گیران و 15 کەسش بریندار بوو و تاکو ئێساکە 4 چەندین کەسمان دیار نییە. ئێزگەی گەلی کوردستان ئەتوان بڵم لەو کاتاندا تاکە کە منبەری ڕاگەیاندنی کوردی بوو کە هەموو گەلی کورد چاوی لەوە بوو کە چی کاتێک و لە چی ساتێکدا ڕاپەڕین ئەگاتە شارەکانە. ئێزگەی دەنگی گەلی کوردستان وەک تاکە کەناڵی پەیوەندی نێوان هاوڵاتیان و شۆڕش و پێشمەرگە توانی ڕۆڵێکی گەورەی هەبێت لە سەرکەوتنی ڕاپەڕین و ئازادکردنی شار و شارۆچکەکانی کوردستان. بێگومان ڕاپەڕین بۆ خۆی لەو ئانوسادەدا هەڵوەشانەوەی هەموو سیاستی تعریب و تەبعیسی بەعسیەکان بوو. ئمە هەمومان دەزانانی ئەم شارەی ئێمە، ئەم ناوچەیە ئێمە پێش ڕاپەڕین وەکو ناوچەکانی دیکەی گرمیان و کەرکک و ئەو ناوچە سنووریانە ڕوبڕووی تعریب و سڕینەوەی ئاسەواری کورد و هێنانی عەرەبی هاوردە و ڕوخاندنی دیهاتەکان و بۆ نمونە ڕوخاندنی گەڕێکی مامەوە لە 1970 بۆ خۆی ئەوە نمونەیەکی زەقەکە لەو سەردەمەدا دەتوانێت لەم چارێکی کەفری ڕژێمی بەعس ڕوخاندی. کەمتر لە کاتژمێرێک شارەکەی باوشاسوار بۆ یەکجاری ئازادی پۆشی و لەو ساتەوە تا ئەمڕۆ هاوڵاتیانی هەرمی کوردستان بە ئازادی و بێ سانسۆر ژیان بەسەر دەبن و داواکارن ساڵیادی ڕاپەڕین بکرێتە هەوێنی ئاشتی و ئازادی و تەبای و ئاوەدانی زیاتر بۆ کوردستان. حەیدەر ئەحمەد، کەناڵی گەلی کوردستان، کفری.